من ناوم ياسين محيدين عارفة ساڵی 1970 لە گوندێکی بناری سەگرمە بە ناوی هەشەزینی لەدایک بوومە کە سەر بە ناحیەی سنگاوە. خوێندنی سەرەتاییم هەر لە گوندەکەم تەواو کردووە. قۆناغی ناوەندی و دواناوەندیم لە چەمچەماڵ تەواو کردووە. ڕاپەڕینی چەمچەماڵمان کرد بە ناوی بەرەی کوردستانیەوە و بەرتریش لەبەرەوەی ئێمە خەڵکی گەرمیانین و لە ناوچەی گەرمیان شۆڕش لە ناوچەی ئێمە ئەوەی کە چالاکی هەبوو ئەو پێشمەرگانەی کە هاتنە گوندەکەی ئێمە سەر بە یەکێتی نیشتمانی کوردستان بوو بە هیچ شێوازەکیشم بۆ هیچ حیزبێک نەکردووە. بۆ یەکەم جار کە ناوی بزوتنەوەی ئیسلامیم بیستووە لە دوای ڕاپەڕینەکەینەوە تو یەک بووە. کۆمەڵی گەنجی چوست و چالاک هەبوون کە بزوتنەوەی ئیسلامی ڕەوانەی دەرەوەی کردن بۆ خوێندن. 5 ناو دەرچوون یەکێک لەو ناوانەی کە دەرچوو بوون بۆی بنێرێن بۆ دەرەوە بۆ خوێندن ناوی من بوو. بزوتنەوەی ئیسلامی زۆر تەلەبەیە نار بۆ خوێندن تەنسیقێکی تەواوی لەگەڵ زۆربەی زانکۆ ئیسلامیەکانە هەبوو لە سعودیا لە مالیزیا لە سووریا. کاک یاسینیش یەکێک بوو لەو پۆلە تەلەبە کە ڕەوانەی سووریا کرا بۆ خوێندن. لە ئیقامەکەمان لە سووریا نووسرا بوو ئەو لایەنەی کە ئەم ئیقامەی پێت بەخشیوە بۆی هەیە هەر دەقەیە کە ویستی لێتی بسێنێتەوە. ئەمەش لایەنە سیاسەکەی وا تێگەشتین کە دوو بەیانی پەیوەندیان تۆزێ باشتر بووە ئیقامەکەت لێ هەسەنەوە و ڕۆژە دوای ئەوە دێن ئەڵێن تۆ لێرەی بە شێوەزێکی ناڕەسمی لێرەیت و ئیقامەت نیەوە بێ بگەڕێتەوە بۆ عێراق. ئێمە کە داخلی سووریا بووین هەر بە هەوێ و هەر بە بڵێن تەسکەرە و جنسی عراقیەوە یعنی بە مۆڵەتی تایبەت مابڕێن لە ڕگای پەیوەندەکانی بزوتنەوەی ئیسلامیە داخلی ئەو وڵاتە بووین. گەڕانەوەش بۆ عێراق بەنسبەت ئێمەوە کاتە واتە نەمان و تیاچوونمان بوو واتە تەسلیمکردنەوەمان بوو بە ڕژێمی سەددام. لەوەبەرەوە داوای پەناهندەییم کرد لە نەتەوە یەکگرتوەکان کە خەڵکێکی زۆریش داوایانە کرد زۆربیان بەوکو بڵێ وەرنە ئەژیران و ڕەفزیان بۆ دەرەچوو بەڵام من ناوم دەرچوو. یاسین هەرخۆشیان لە بنەماڵەیەکی ناوداری سەنگاو بوون پێی خۆش بوو زیاتر ڕۆڵی خۆی ببینێت جێگە دەستی دیار بێ هەر لەبەرەو تموحەیشی بوو کە ویستی ئەوەی هەبوو بەرەو ئەوروپا بڕوا. ئەو وەجبەی ئێمە بەر ئەمریکا کەوتوو لە ڕێگای با بڵێ نەتەوە یەکگرتوەکانەوە وەک پەناهندەیەک بە شێوازێکی ڕسمی ڕۆشتم بۆ ئەمریکا. ئەوەش ساڵی 1999 بوو لە مانگی دا. مزگەوتێکیان بۆ یەکەم جار لە شارەکەدا کردەوە لەو کاتەیە بە دوای کەسێکە گەڕان کەوا بیکەن بە ئیمام لە مزگەوتەکە ئەوانش کەسی کەیان دیارە دەست نەکەوتبوو بۆیە خەڵکێکی زۆر داوای لێ کرد کە من ئەو مزگەوتە بەرم بەڕێوە مەرۆک و خۆبەخشێک مزگەوتەکەم بەڕێوە ئەبر بۆیان ئیمامەتم بۆیانە کرد. ئیتر دوایی لەسەر داوای ئەوان کە داوایان لێم کردواز لە ئیشەکەم بێنم و خۆم یەکلا بکەمەوە بۆی وەکو ئیمامێک لەوێ بم و ئەوان لە جیاتی ئیشەکەم وەکو خۆیان معاشێکم بۆ بڕنەوە بۆی هەموو کاتەکەم بۆ مزگەوتەکە تەرخام بکەم. چوار لەسەر 5/8 2004 شەوێک لە دوای نوێژی شێوان لە مزگەوتەوە بۆ ماڵی خۆمانە گەڕامەوە. چەند کەسێک لەبەر دەرگای ماڵەکەمان چاوەڕانمانە کرد کە گەشتماوێ بانگیان کردم بە ناوی خۆمەوە بانگیان کردم کە لیان نزیک بوومەوە دوانیانم ناسیەوە چونکە پێشتر هاتبوون چاو پێکەوتنیان لەگەڵ منا کردبوو زانیم کە FBI یەکێکیان وەرەقەیەکی دەرهێنا وتی فەرمانی گرتنمان پێەیە ئەم جارەیان تەنها بۆ پرسیارکردن نییە بەڵکو تۆ گیراویت. ڕۆژنامەنووس هاتن ئەخبار هاتن میدیا هاتن ئێنجا ئێمە ئەو وشەمان بیستیوە تێرۆریست سجن کفالات نەمانزانی ئەم شتانە چی بوو بەس وردە تێگەشتین کە باوکم سجنی ئاهام کرابوو. Last night, FBI agents in Albany, New York, arrested 2 men on the basis of warrants issued on a criminal complaint filed in federal court in Albany. Those men have been identified as 34-year-old Yasin Muhiddin Arif
and 49-year-old Mohammed Musharraf Hussein. Aref is the imam of the Masjid As-Salam Mosque in Albany, and Hussein is the founder of that mosque. لەوێ دەستیان کرد بە لێکۆڵینەوە لەسەر کورسیەکی قازدار ئێمەیان دانیشان و پاشان بە زنجیر بە هەموو شێوازێک بە کورسێکەوە بەستمیانەوە خەریکی لێکۆڵینەوە و بابڵێن تحقیقات بوون لەگەڵمە لە خاڵێک نازانم و کاتەی تر کاتەکە چەنی پێچوو بوو شەو بوو درەنگ بوو وەرەقەیەکیان هاورد وتیانە بێ ئەمەمان بۆ ئیمزا بکەی بۆی بچین ماڵەوەتان بپشکنین منیش وتم زۆر ئاساییە وەرەقەکەم ئیمزا کرد و دوایش وەرەقەیە تریان هاورد وتیانە بێ ئەمەش ئیمزا بکەی بۆی بڕۆین مزگەوتیش بپشکنین وتمەوەیان لە دەسەڵاتی منان نییە من تەنها ئیمامێکم لایەنی دینی با بڵێن مزگەوتەکە بەڕێوە بم لایەنی ئیداری مزگەوتەکە ئەوە سەر بە بەرپرسی مزگەوتەکەیە بۆ ئەویانم بۆ ئیمزا نەکردن تەمەنم 8 ساڵ بوو کاتە باوکم گیرا بوو ئەو شەوە زۆر باش لە بیرمە سەعات توی شەو دوو ژنی ئەمریکی ئینگلیز هەڵمانی ساند لە من و دوو براکانم کە چوینە خوارەوە دەرگەکەیان کردووە لەوەیە 20 FBI هەبوو لەوەیە زۆرتریش سەگیان هەبوو لەگەڵیان دەمانچەی گەورە گەورانیە هەبوو لەگەڵیان ئێمەش کەمێک ترساین بەس ئەگا لە هیچ نەبوو ساعت دوی شەو بوون سێ مناڵم هەبووە کاتە ئەوان خەوتونەوە ئاگیان لە خۆیان نەبووە چوبوون هەمویانیان بردبوو ئوتێلێکیان بۆ گرتبوون لە ئوتێلێکدایان نابوو ئەو دوو FBI لەگەڵ دایکم قسەیان کرد هەتا لەوەیە 9 دای بەیانی ئەنجە ئێمەیان هێنایەوە بۆ ماڵ کە ئێمەیان هێنایەوە بۆ ماڵ ماڵەکەمان یەکەم زۆر دابشکا بوو دووەم باوکم دیار نەبوو. Well, at one point after he was convicted, Yasin turned to me and said, I want to fire you as my lawyer. And, I felt bad. And then he said, but I want to hire you as my brother because I don't have any family in the United States, and I think family will do me more good than a lawyer right now. وا خۆی بە هاوڕێکەی من ناساندووە کە ئەمە دوو جۆر بازرگانی هەیە بازرگانیەکی شتومەک لە سینەوە هێنێ و لە ئەمریکای فرۆشێ شتومەکی ئەوەی کە لە دوکانێکە ئافرۆشرێ بازرگانیەکی لە ژێرەوە خەریکی چەک فرۆشتن و ئەو شتانەیە کە گوایە چەک ئەنێرێ بۆ کۆمەڵێک کەیانەوێ کشمیر ئازاد بکەن قەزێکیان وا لێ کردووە کە با بڵێن ئەو پارەیە پەیوەندی بەو چەکەوە هەیە کە هەرگیز نەکڕاو کە هەرگیز نەفرۆشراوە تەنها شتێکە لە بینی ئەو دوو نەفەرەیە بوونە کە گوایە یارمەتی ئەو جەماعەتادەن و گوایە ئەو جەماعەتەش پلانێکیان داناوە کە لە شاری نیویۆرک قونسڵی پاکستانی بکوژن تەمەنە هەموو یار چیرۆکێکی خەیاڵی وەکو فیلمێکی هۆلیوودە و FBI هەڵی بەست. As I was looking at the evidence, I thought this doesn't there's no real evidence here. He didn't do anything. He was just witnessing alone to his co-defendant. And he never said anything. Usually in sting operations, the informant pushes the person in some way. They exploit their vulnerabilities. They're vulnerable in some way. They're upset about what's happening. They're being manipulated by the informant, and they say something bad on the tape. They say, yes, maybe we should do an attack like you said, or something like that. But Yasin never said anything like that. So I realized ئێمە کە گیران دوو کەس بووین وەکوتم ئەو کەسەی کە قەرزەکەی وەرگرتووە کە من بوومە بە شایەتی چکە وەک سێمیانە بێتە مخابەراتەوە ناگیرێ خۆشیان ئەڵێن هەموو تاوانەکەی منەوەیە کە شایەتی قەرزێکم داوە هیچ خۆشیان ناڵێن من ئاگام لە هەموو ئەو بەشانەتی جا لەبەرەوە گوایە ناوی قونسڵەتی پاکستانیان هاوردبوو کە گوایە ئەیانوێ باڵێن ئەو قونسڵە بکوژن
یەکسەر لە کاتی جیرانەکەی ئێمە کامشتە لە میدیا بڵاوبووە قونسڵەتی پاکستانی یەکەم جار داوای لێبوردنی لە ئێمە و لە بنەماڵەکەمان کرد کە ئەوان هیچ کێشەیەکیان لەگەڵا ئێمە نییە و ئێمە بە هیچ شێوازێک ناناسن. अल्लाह के नाम पर दो काम होते हैं, एक जिहाद होता है और एक कहते मेरा मैं चाइना से भी माल मंगाता हूँ ना तो चाइना से मेरा काफ़ी सामान आता है यहाँ पर ना जिसमें भी चाइना से आता है ना ये संसदीद है ना ये वहाँ से आता है Let me say a word about what this case is and what it is not. This is not a case connected to the current terrorist threat. This is not a case where the defendants were discovered plotting terrorist violence. The terrorist plot in this case is one that the government's agent, a cooperating witness, represented to be underway. It was not real. چاڵێ بۆ من هەڵکەنن بۆیە ئەویان گرتبوو بۆی دوای گرتنەکە هەڕەشەیەکی لێ بکەن و ئەو شتانەشیان بۆیە بەوتووە بە منیان نەوتووە بۆی من ئاگام لێ نەبێ و بە بێئاگایی بەشدار بم اینجا دوایی کە بڵێن بەو شتانیان بەوتووە ئەگەر ئیعتراف نەکا و بێ بە یاسین لە دادگا نەڵێ ئەو بە منی وتووە کەشتی واش هەیە ئەو کاتە ئەوە شەنێرن بۆ سجن ئەویش هەڵوێستێکی ئینسانیانە و مسڵمانانەی هەبوو خواڵ ناگرێ وتی هەرگیز بە یاسینم نەوتووە یاسین ئاگای لێ نییە. And the worst thing that the judge did because of this secret evidence was he told the jury that the government had good reasons for targeting Yasin in the sting operation. That never happens. The judge is normally not allowed to say something like that. Even the prosecutor is not allowed to say something like that to the jury. But here the judge told them that. هەر ئەوانە بوو کە بە قازیەکەیان وت یاسین فەرماندەیە کۆماندەرە دوای کەوتما کاکە کۆماندەری چی وتیان وەڵا ببورن ئەمە هەڵەیەکی وەرجێڕەکەیە ناوەکە نووسراوە کاگ یاسین ئەویش کاکی لێ بووە بە کۆماندەر بە فەرماندە وەرجێڕا منیش ئەڵێم باشە جەنابی قازی ئێستا تۆ چیت پیشانەدەن کێ بە من ئەڵێ چەندان هەڵەی تریوە لە وەرجێڕەکانیانە نییە لە وەرجێڕانەکانیانە نییە. They, after it came out that they lied about what Kak Yasin meant, they filed secret evidence. Classified Information Procedures Act allows them to give secret evidence to the judge. And we had a lawyer, the lead lawyer, Terry Kinlan, he got a security clearance so he could see this secret evidence that was being given to the judge, but they never gave it to him. I remember at that time reaching out to a number of people at IMK and some of the other places because there was a question as to whether IMK was a terrorist organization. The government was suggesting that, and we had to show that it wasn't. But as a trial came on, I think there was less and less concern about that because we knew the witnesses that the government was going to call, and they were not going to say that it was a terrorist organization. So we felt pretty confident that the government's case would collapse. کەسێکی ئەسکەری و ئەوانە نەبوو یعنی کەسێکی زۆر هێمن و ئەمان و لەسەرخۆ بوو تەنها بایەخی بە خوێندن و دەعوە و پەروەردەکردن و ئەوانەیەدا یعنی هیچ کێشەیەکی نەبوو خۆی تێکەڵاوی هیچ مەسایلێک نەیەکرد کەوتیان گیرا و تەعجوبمان کرد هەزانیمان کە شتەکە بە هەڵە ڕوویاوە. کە بردمیان بۆ زیندانی فیدراڵی لەوێ یەکسەر ئێمەیان برد بۆ ژێرزەمینێک بە زنجیرەوە بردیانمە بەردەم پارێزەرەکەم ڕێگایان نەدا تەنانەت ئیمزای وەرەقەیەکیان بۆ بکەم دام لە پەنجەرەی دەرگاکە وتی چییە وتم پێویستم بە وەرەقەیەک و پێنووسێکە وتی بۆ وتم داوایەکە نووسم بۆ بەرپرسەکە تامزان من بۆ چی لێرەم وتی ئێستا ئەڕۆم وەرەقەیەکت بۆێنم چیتیان نووسی بینووسە جوان جوان لولیدا پاشان من خۆم دێم ئەیکەمە ژوورەوە ئەیکەمە پاشەڵتە بزانە ئاگا بەچۆ
خۆم لە پێش چاوکەوت بە گەورەترین FBI because the case was so ridiculous. The whole thing was so absurd. The convictions, which were in October of 2006, the convictions happened. Totally shocked, angry, despairing. What can I do? And then the call comes in. So I went to the meeting. هەفتەی دوو ڕۆژ سەدان کەس لە بەردەم ئەو دادگایە بەردەوام خۆپیشاندانیان کردووە و ئەوانە لە سەرەتاوە با بڵێن ڕێکخراوێکیان دروست کرد بە ناوی پرۆجێکت سەلام هەر بە ناوی ئەو مزگەوتەی کە منی لێم. I would carry a petition that people would sign, and the case was in Albany, New York, but the judge lived in Binghamton, New York, and it's about 113 miles apart. And so I thought I could walk 113 miles, and we did a whole event where we started at the mosque in Albany, and we walked all the way to Binghamton. We had a lot of adventures along the way. There were about 50 people at the meeting, including, to our real surprise, a couple of Muslims from the community. And the Muslim community in Albany was terrified because, as we found out much later, hundreds of Muslim families, for absolutely no reason. کە خەڵکەکە بۆی دەرکەوت کە ئەمە بەڵگیان نییە کە ئەمە شتەکە هەڵبەستراوە ئیتر ئەمە شوای لێ کرد لە میدیا وردە قەزیەکە بەلای منە بێتەوە. When other people were requesting mercy and leniency for Yasin and his co-defendant, I wrote a letter to the judge in my column in which I said, no, we don't want leniency. That is not right. What we want is complete exoneration and apology, that the judge should apologize to these two men and send them home to their families. We don't want a lenient sentence. We want no sentence. Whatever the government did to Yasin, it was wrong. It was just simply wrong. It should never happen. I happen to work with another organization that deals with prisoners who were wrongfully convicted. That is, using DNA evidence, they can prove that they were innocent. Some of the people spend 20 years in jail, 30 years in jail for a crime they did not commit, and which we can now prove they did not commit. Yasin himself says, I don't live in Iraq, I live in Kurdistan, which of course we realize. Nevertheless, the public and we at the time said, yes, you're going after an Iraqi. بدوای ئوسامە بن لادن ئاگەڕان نیانە دۆزیەوە لە عێراق بدوای چەکی چیمیاوی ئاگەڕان نیانە دۆزیەوە لەبەرەوەی خەڵکی ڕۆژانە لە حکوومەت پەس دەبوو مزاهرە و خۆپیشاندان ڕۆژانە لەسەر جادەکان زیادیە کرد بۆیە بابەتێکیان دروست کرد لە بیرشمان نەچێت ساڵی 2004 و ساڵی هەڵبژاردننی بۆشە. But also Yasin did a foil to the government asking for information many years later, and they gave him, most of it was black, redacted, but there was one little part that said Yasin, aka Muhammad Yasin al-Qaeda, and we found out there was a person named Muhammad Yasin in al-Qaeda who was killed before, 2010, so not Yasin. So I thought I could do a little thing. I was going to do a little thing. And that would be, I was going to send Yasin in prison a CD player with CDs so he could listen to a radio program that was broadcast
Sometimes his English wasn't as good as maybe we'd like, and our editor Jean would edit the poems, and then we would post the poems, and I made a whole system so that she could do that. لدوای دادگایکردنەکەم تا کاتی نەردنەکەم بۆ با بڵێن حکوم بەسەردانەکەم 6 مانگی پێچوو. من لە ماوەی ئەو 6 مانگەدا لەبەرەوەی حکومەتەکەی ئەوان منی وەکو کەسایەتیەکی مەترسیدار وێنە کردبوو، منیش ویستم خۆمیان وەکو خۆم پێ بناسێنم، ژیاننامەکەی خۆم نووسی لە لەدایکبوونمەوە تا گەیشتنم بە ئەمریکا. And the book was really important that I make a label for each book for his supporters, so that we could give a copy with a thank you from Yasin in the book. ئێمە مناڵ بووین، ئێمە برادەرمان هەبوو، مەکتەبمان هەبوو، دەواممان هەبوو، ئیشمان هەبوو، تێکەڵی خەڵک بووین. بەس دایکم بەتەنیا بوو. دایکم زۆر حەزی کرد ئەو 15 ساڵ بێت بگەڕێتەوە بۆ کوردستان، بەس نەیتوانی. باوکم لەلایەک لە سجن بوو، دایکمیش لە ماڵەوە لە سجن بوو. He started to have only 2 phone calls a week. So I would go to his house, his family's house, with my cell phone, so his family could speak to Yasin for 15 minutes, only 15 minutes. بس هاتن بو دلي إيمة صاف كان دلي إيمة تشاكن إنجا زور كاتكي خوش بو أو كات چند سال همو حتى روجي بنشم أوان هاتن بولاما. بە قازێکەم وتم نامەوێت بمێنمەوە، چونکەم توانی لەوێ بمێنمەوە بە پێی ڕێکەوتنێکە لە نێوان عێراق و ئەمریکادایە. عێراق تەنها ئەو کەسانە وەرەگرێتەوە کە خۆیانیانەوێت بێنەوە. من تەلەفۆنم کرد بۆ محامەکەی باوکم ناوی کافی، ئەوەش وتی بۆچی ناچن بۆ بەغداد چاوەڕێیکەن لە بەغداد. ئێمەش من و مامەم و خاڵۆزایەکەم و ئامۆزایەکەن، ئێمە چوارمان چوین بۆ بەغا. چوینە مەتار و هیچ پێویستێکمان بە کەس نەبوو، سواز بۆ خوا و زۆر بەعتیاد هیچ دەنگ و باسێک هەر یاسینمان لە دوورەوە بینی، تەنها یەک کارمەندێکی ئاسایش لەوێ بوو پێیمانوت تووا ئەو کاکەیە پێی بڵێن با بزانێ ئێمە لێرەین، وتوان چکە ڕەنگە دوور بوو لە شوێنەکە دوور بوو با بمان بینێ. ئەوە یەکەم مناڵم بوو کە بینیم و یەکەم جاریش بوو کە بە ئازادی مناڵەکانی خۆم ببینم و بێگومان یەکەم جاریش بووم کە دوای زیاتر لە 20 ساڵ براکەم و برازاکەم و خوشکەزاکەم و پاشانیش کە گەشتینەوە نزیک چەمچەماڵ کەس و کارەکەم بین. هەر لە ڕێگە گەشتنە جەبل حەمرین و چارەکەی ڕاگوتی ڕاوەستن دابەزی عەرزەکەی سوزدەی برد و عەرزەکەی ماچ کرد و کوتی ئەو کوردستانەوە سنووری کوردستانەوە. Yasin will not get anything. He was wrongfully convicted. The state wrongfully convicted him and they knew it was wrong and they won't pay him any money. It's wrong. The whole thing is wrong. It's all politics and trickery. No matter how hard we tried, we couldn't get him out any sooner. He had to serve his whole sentence and he lost all those years with his family. That's the hardest part. And I'm very sorry what my country did to him. Sor bubara. ماوەیەکی زۆر هۆنراوەیەکی کورتی ئەم شاعیرە خەوی لێزڕانم، ترسێکی لە دڵا دروست کردم کە ئەم دەزانی ناگەمەوە بەم دەڤەرە و نایەمەوە سەرم گردە و ئەو گوندەی خۆم نابینمەوە. ئەڵێ کە دایکم مرد مەمۆلکە بووم، داپیرەم مرد لە ماڵ نەبووم، باپیرەم مرد لە ماڵ نەبووم، باوکم مرد هەر لە ماڵ نەبووم، زۆر دەترسم خۆشم بمرم لە ماڵ نەبم.